بەزمەکانی ماڵی عوسمانە. لە ماڵی عوسمانە فەرتەنە و هەرایە، لە ماڵی عوسمانە فەرتەنە و هەرایە. بلە وەسی و پەیام عوسمانی لێ قەوما و بلە وەسی و پەیام عوسمانی لێ قەوما و. ئەرێ ڕۆژ لە تا ئێوارێ ئاژاوە دەبارێ، با پلان دادەنێ ڕەنج بە خەسار دەچێ، با پلان دادەنێت ڕەنج بە خەسار دەچێ. لە ماڵی عوسمانە فەرتەنە و هەرایە، لە ماڵی عوسمانە فەرتەنە و هەرایە. بلە وەسی و پەیام عوسمانی لێ قەوما و بلە وەسی و پەیام عوسمانی لێ قەوما و. ئەو ژنە هەرە. کە وەڵا نایهێنی. ئەلۆ. ئەڵڵا لەو سەوتە. بێزەحمەت نانی عوسمانە؟ بەڵێ ماڵی نانی عوسمان نانی ماڵی عوسمان دوکانی ماڵی دوکانی عوسمانی تیریە. عەزێت نەبێ وەڵا 25 دینارمان ئەویست. وا یەک دەقە لەگەڵم بە عەفوم کە ئەوە مناڵەکانی لێ بوو حەزم نەکرد گوێیان لێم بێ. فەرموو چەند نان؟ 25 دینارمان ئەویست. حەزەکەی ئا ئێستا ڕەقەمەکە بۆ هەڵەگێڕم و بۆ دەکەم بە 52 نان و بە ساڕوخ بۆت ئێنم. نا نا زۆرە ئەوەنەم ناوێت 25 نانم بەسە. بەسەر چاو. ئەڵێم سەوتت زۆر ناسکە تەبیعیە گەر پرسیارێکی شەخسی بکەم؟ نا نا تەبیعیە بپرسە. ناوی جەنابتم ئەوێت. ئەوە لەبەر سەرەکەیە بۆی کە لێمان تێک نەچێ. من ناوم سەمیرەیە. ئەڵڵا سەمیرە ناوەکەشێ خۆشە. ئەی ئیعتیادیە گەر بزانم مەقسەد مناڵە هەیە بۆی بزانم نانەکە باش ببرژێنم کەم ببرژێنم. ئەوەی ڕاستی بێ خزمەتکارێکی تۆم هەیە ناوی مەبەستە تر لە خۆشەویستیا پێی ئەڵێین موبی. ئا بەڵێ بەڵێ دیارە وا ئەوەنە زۆر نیە شوو کردووە تۆ. ئەرەوەڵا من زەواجم کردووە بەڵام ئەوەی ڕاستی بێ هاوسەرەکەم وەفاتی کردووە. ئۆ پێم ناخۆشە بەس نەڵێی تڕێلەی نەوت لێی یاوە. نەوەڵا ئەوەی ڕاستی بێ زڕدەواڵە پێوی یاوە. تڕێلە لە کوێ و زەردەواڵە لە کوێ یەڵە دەی درمە نسیبە. ڕاستەکەی. ئەی مادام تۆ هینە مادام تۆ مێردێ نییە ئەڵێم ئەتکرێ بووبینم؟ بەڵێ بەڵێ. وەڵاهی لەو بەر خۆمانەوە کافێیەکی لێ دانیشین دوو قاوە ئەخۆینەوە و تەعارفیش ئەکەین و بۆی نانەکە بە دڵ و بە گیان بۆ برژێنم. نا نا ئینجا بۆ کافتریا حەزەکەی هەر ئێمە شوێنی کارەکەت یەکترە بینین. بۆ تۆ شوێنی منە زانی؟ ئا زۆر نزیکم. دە وەرە دە وەرە تام لە ئۆفیس دانیشتووم. ئەرێ ئەوە تۆ عەیب ناکەی؟ ئەرێ ئەوە تۆ ترێک نابیتەوە؟ ئەی ڕووی بابی بابی ڕەش بێ بۆ چ ئەو لایە کە من هەمە ئەرێ عەمرم نەمێنێ تۆ بەشەری ئاوەرە ڕانەکەی ڕانەکەی زلی ڕەش وەرە. هاتمە لە لای سندوسی بە کراسی چیتی ڕووسی بەر بەدەل حەزم لێ کرد چ بکەم خودا نەینووسی پاڵێ کورە پاڵیە باوکە دابەزە سێوەخان ئەوانەوە بۆ کورە پاڵێ سێوەخانی چیزە خوازە لە بەتارە کورە 1500 ئیشمان هەیە هاتمە لە لای ئەو لایە خەرمانم لەو بەربایە حەقی قورئان هاتەوە باوکە گوام گوام بکرە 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 بکرە. کە حاڵە وایە سایەقی نازاری بووە. فەرموو فەرموو یاخوا بەخێر بێت. نەنە گیان ئەوە بۆ گری؟ دایە گیان بەخێر بێیت. بە قوربانە بم. دە تۆ مەگری وەڵی منیش بێتاقەتە بم. چۆن ناگریم یادگاریم زۆر لەم باخا بوو لەگەڵ سەمیرە ڕەشی چۆنی؟ چۆنی یاخوا بەخێر بێی پێم بڵێ چی عازی کردووی تا بۆ هەڵوەشێنم. کاس بووین بڕۆ. عاجز نیم عاجز نیم. دایە گیان تەواوی تر با بڕۆینە ژوورەوە نەمەوەستە لێرە. هیلاکی. ماشەڵڵا باخەکەمان زۆر خۆش بووە ها. هە زۆر خۆش بووە ئاخ ئێمە خزمەتی ئەکەین بە گیان و بە دڵ خزمەتی ئەکەین ئەی چۆن بەخێر بن یاخوا سەر چاوم. بێنە نەنە گیان ئەو جانتایە بێ بە من. نەنە قوربانێ بێ. ئای دەست شکاو. مەگری دایە گیان مەگری. چۆن ناگریم؟ لەگەڵ سەمیری کوڕ بە خوا عەفوی کە ئەمڕۆی لە هەموو ڕۆژێ خۆشتر بێ. ئا لەویا دانیشتن چای بۆ تێکردم. سێوە خان گیان خۆشم چایەکت بۆ هێنم وەک چاوت ڕەش بێ، لێوی پیاڵەکە وەک لێوت گەش بێ. دە بڕۆ لە بەزمی خۆ ناکەوی حە. وەڵاهی ئەوەیان تازە بوو باوکم. ئای. بێتاقەت مەبە. ئەڵێم باخەکەشتان بەخوا زۆر خۆش بووە زۆر گۆڕاوە. ئای زەمانە. ئەوە تۆ هاتیتەوە ئاوا جوان و گەش و ڕووناک بووە نەنە گیان ڕەبی بە قوربانت. نەنە بە قوربانێ بێ. جەعە جەعە گیان وەرە قوربانە وەرە جەعە گیان خۆت ئەزانی سێوەخان هاتۆتەوە تێگەشتی بە قوربانی بم نەقد لە ئا ئەمەنە ئەگرێ بەقەی بەقەی کێچێک بێ تێگەشت ئەیکا بە گایەک تێگەشت ئاگا لە خۆ بێ و حەیا منە بەی. خوایە بە قوربانی بەشەم کێ باسی حەیاکا کورە باوکە وەڵڵاهی لەوەتی بێ ناوەتەم خانەوە من ئەترسم تۆ حەیامان بەی بەم شعر و گۆرانە ناخۆشانە. ئێ کوڕم ئەو شعرانە من هەمووی لە ناخەوە دەدەوانێ ئەمە ئەو خەڵکانە بتەزێنم. کورە باوکە بە هەقی قورعان کەس ناتەزێ بێجگە لە خۆ خۆ مەعادە ڕابوویتەوە لەسەر. هەتوو تۆ زۆر چەنەبازی دایمە تۆ ڕەخنە لە شعرەکانی من ئەگری چەنەبازی مەکە. ئەینکە بۆ ئێوارە خواردنێکی زۆر بەلەزت و چاکمان بۆ لێ ئەنێی تێگەشتی تۆ پێم گەیەنە ئەو خواردنە بە چی لێ ئەنێی؟ وەڵا باوکە بە چی لێنم چی لێنم برنج لێنم شلە لێنم چی لێنم؟ تەبعەن برنجە برنج و شلە ئەی چۆن؟ ئێ دەی باوکە برنج چی تێکەی ڕۆنی تێکەی خوێی تێکەی ئاوی تێکەی تۆ ئەیخەیتە سەر ئاگر و برنجی تێکەی. ڕۆنەکە ڕۆنەکە بە چی ئەکەی برنجەکە بە چی لێ ئەنێی؟ هەر ڕۆنی بایەکە ناینتەوە هەر پارەی زیادە لێوە کە تۆ ڕۆنی بایە ئەینیتەوە. حەتی تۆ بۆ نەگبەتی ها چی بۆ هێناوی؟ وەرە وەرە ها ها ها. کاشۆ کاشۆم بۆ هێناوی باشترین ڕۆن بکە ناو هەموو شتەکە برنج نییە ئاوە دەمە کێشێ. کورە باوکە مەمە مەمە لای خەڵک وا خەریکە ئەڕوا ئەمە تۆ بەس من وتم تاخیری لە حەیا تۆ هەر لە حەیادا تاخیر بووی خوای گەورە بە تاخیریش دروستی کردووی باوکە تۆ خەڵک 2 ساڵ 3 ساڵ پێش شعر و شانەوە تۆ ئێستا دەستی کردووە بە شعردانان کورە باوکە ئەمە ڕۆنێکی دەرەجە یەکە ئەم ڕۆنە بۆ ساردی نییە ئەمە لە کوردستانی خۆشا بەرهەم ئەهێندرێ باوکە. بەڵێ. ئەرێ وەڵا. وەڵاهی من تازە بەس زانیومە. ئەمە یەکەم جارە ئیشێکی باش کەی ئەم ڕۆنە باشە بێنیتەوە بۆ ماڵ. ئەدە هەموو جارێ من لەوە بۆ هێنمە لەو ڕۆنە بۆ هێنمەوە شای ڕۆن تێگەشتی؟ یەکەم جار بێ ئیشی باشت کردبێ ئەمەی هێناوتە باوکە ڕۆنی کاشۆ دەرەجە یەکە لە کوردستانا هەموو جار ئەمە بێنە بزانم ئەم خراپە یان خراپ ئەی نییە. ئافەرین تر ئەی چی؟ لەمەوە لە هەرەوە بۆ هێنمانێ وەکو پێم وتی ئەو ئیشانە بە کاملی هەمووی بۆ بکە وەکە پێم وتی خەم تێگەشتی؟ بەسەر سەر و بەسەر چاوەکەی دا بەس تخوا باوکە ئاخر مەعقولە هەموو جار ئەو هەموو ئیشە بکەم؟ کار هەمووی شە کوڕم هەمووشی چی؟ ئەی کورە باوکە لە دابڕینەوە بیگرە تاوەکو عەرش شۆردن کورە ماڵ شۆردن فەرش شۆردن حەتووشی فەقەرات و ئینزیلاقم بۆ لە فەرشم هەڵکرد و دام بەسەر بالا وشتی کەم و. ئەی کوڕم تۆ کوڕی منی بەقوربانی بم ئەبێ ئەو ئیشانە بۆ بکەی من باوکم تێگەشتی چیم پێ وتی ئەبێ بۆم بکەی تێگەشتی من ئەوانە بۆ بۆ سێوەخان تێگەشتی باوکە با یارمەتی دەم نا نا چێشتەکە لێ نا نا من ئەڕۆم ئیشم پێیەتی چایەکیش لێرێ باشە باشە بەس باوکە با وەرە وەرە باوکە بیکە لە ڕاهی خوا حەیامان نەبەی. باشە ئە قورئان ئەمە حەیای بردووینە پیاوە. دایە گیان یاخوا بەخێر بێی سەرچاوی من. قوربان. چی بوو نەنا؟ ئەوە پسڵس ئەو لایە. بەخوا سوراوەکەشە ئەسڵە. قوربانە بێ دایە. تەواو. سێوەخان یاخوا بەخێر بێیتەوە. دەستەکانت خۆش. خەریکی ڕێ. جەعادە پێی بڵێ خۆشم دەوێی دەی. ئەوە چیە ئەوە چیە کەوتیتە سەر هەزە دانێ دەی بڕۆ. هەمووشی ڕۆشت. هیچ تتا پێویست نەبوو؟ نا دەستەکانت خۆش. نە بڕۆ باوکم بڕۆ. ئەڵێم دانکی گیان. دانکی کێ نەنا؟ ئەوە بەچی پێکەنی؟ دایە گیان دانکی نا دالی. چی؟ دالی. دالی چیە؟ ناوی دالیە. نازان من کە وتم سەمیر کە کچێ بوو ناوی بنێ ڕیحان منە پێڵێم ڕیحان ئەم ناوە چیە ئەم ناوە عەنتیکەیە تۆ ناوە ناوە ئه. شیرینە ساوزە دانەی هەناری کیژە جوانەکەی نێو کوردەواری پێم بڵێ لە سەر چی لە من بێزاری پێم بڵێ لە سەر چی لە من بێزاری شیرینە ساوزە ئەرە بەسە کاکە بەسە ئەرە عەیب ناکەن داناڕزێ داناوەشێ عەیب نییە کاکە لە فرقەی مۆسیقای نانی تیری عوسمانە عەیب ناکەن ئەرە با بە تۆڵی مناڵی بەم لەچکەوەڵی سەری ماجیشی ئیشی ئێوە بەس پانکردنەوەیە بەس هەویرەکەیە عەیب ناکەن دانیشە دان دابێ و دارە ئەمە تەواو بوو برام. بەڵێ تەواو بووە. یەک شتان با پێ بڵێم عوسمان لێرە نییە یانی من. عوسمان یەعنی من، منیش یەعنی عوسمان. چیتانەوە؟ کورە بابە ئەوەنەی کە قساکەن ئیش کەن باشترە. ئافەرین باوکە ئیش ناکەن ئەمانە ئیش ناکەن یەک کەسیان ئیش ناکەن. ئەو نانی کێیە؟ ئەوە نانی کولسوم خانە. ئێ بۆ کوێ بێ؟ بۆیان ئەبەم. نا بێوە. نا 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 دەست و گوێ. کورم کورم تۆ نایزانی ئەوە ئیختیساسی خۆمە. ئەزانی چیە باوکە گیان ئەوە ئیشی خۆمە خۆم ئەیبەمەوانێ. بابە هی کەرسوم خان نیە؟ با خۆم ئەیبەم. ئەخ تۆ بۆ؟ کورە بابە تا بەیانی بەخواتەوە. لەسەر بردنی نان بۆ شمشێکن. لەمەودوا بۆ مەعلوماتتان ئەگەر ئاوا بە خاو خلیچکی ئیشەکەن خوا ئاگای لێیە قەتع ڕاتبتان ئەکەم. خوا یەک دەقە بە یارمەتیتان باوکە ناکەن؟ لەگەڵ ڕێز و حورمەتمان قسەیەکم پێ ناخۆش نییە وەڵایی بۆ شکڵ زانین دەچێ چی وەڵاڵی مام زۆرابی مێوژی نایە من بەڵێ لە مام زۆرابی حەی تەبعەن ئەکە جوانی ماڵ. یەک دەقە ئەوەی کە شەربەتی مێوژەکە فرۆشێ من لەوە چم بام زۆرە مێوژی نایە یەک دەقە جێ باوکە خۆ بیبەم بە بەرزی بیگرە. ئەوەی ماڵی کەلسوم خان هەر ئیشی خۆتە خۆ بەخوا خەمی نانەکەم. ئێوەش ئاقڵ بن جوانی شەکانتان بکەن دەیەڵا سەیرم مەکەن. باش ئەڵی گێمارە فرۆشی. مێوژی نایە مێوژی نایە مام زۆران مام زۆران ماشەڵڵا ماشەڵڵا یەک دەقە بەس خاڵە بەکر. کورە ئاسیا ئیشەکان بەردەوام بێت هەستی پەیام هەڵسن لەگەڵ با ئیشم پێتان بۆ کوێ؟ ئیشم پێیان تۆ قسە ئەی کێ بیبرژێنێ؟ هەستە تۆ تۆ خاڵە بەکر ئیش بەس لە خۆی جوانە بەس لە خۆ جوانە هەست هەستی هەست هەستی بۆ کوێیان ئیشم پێیانە هەستە نەڕێ هەستی دەبڕ دەی زوو بێیتەوە باشە. با تۆزێ بە تەنیاش بم. ئەمە داد نەمێنێ بۆ چ ماڵە ماڵێکم چاو. بەکر گیان. گیانی بەکر. ئێستە بیبرژێنێتەوە. من بیبرژێنم؟ ئەی چی؟ ئەی بۆ من پێوەی نەنێم تۆ بیبرژێنی؟ بەکر. بەلێ. قسەی من تکایە با دووبارە نەبێتەوە. دە وەرە دە. وەرە وەرە نیشی بێتانە وەرە. بەسی زۆر بێتاقەتم و جێویشم نییە. خێر بۆ؟ وەڵایی ئەوەی ڕاستی بێت لێتان ناشارمەوانێ عاشق بووم. تخوا ئەوەی عاشق بوونە؟ بۆ پێکەنم کاکە بۆ مرۆڤ نیم ئینسان نیم دڵم نییە. دڵێ. دڵ لەکوێ بوو؟ لێرە بۆ دڵم نییە کاکە من بۆ مرۆڤ نیم نابێ خۆشەویستی بکەم. نا مەسەلە ئەوە نیە بەس کێ حەز لە تۆ ئەکا؟ ئا ئەزانی چیە هەستی ئەوەی شەوێ بیرتە بۆم باس کردی؟ ئێ ناکرێ دالی. با بەزەبت ئافەرین ئەوەی شەوێ بۆم باس کردی. ئینجا ئەمەوێ بەرنامەیەک خطەیەکم بۆ دانێی چۆن بگەم بە ئەو کچە. خطەت بۆ دانێم؟ ئەرێ. بە شەرتێ. گیان. ئەمە ئاخیر جارتە دێیتە ئەوێ و دەنگ بەرز دەکەیتەوە ئیش کەن نازانم چی بۆت نیە ئیش کردن. ئەخە ئەزانی چیم خۆ من حەز ناکەم پێ بڵێم کەرانی کەرانی من یەکەم لە جێی عوسمانم دووەمی برا گەورەتە. هەرچیەک بێ. بڵێ باوکم عوسمان کێیە؟ ڕاست دەکا هەرچیەک بێ نابێ دەنگ بەرز دە باشە دە باشە وەرە خوتەیەکم هەیە. یەلا وەرە. مۆبایلەکەتم بەرێ. جەڵەسە. بە یارمەتیتان. کێیە؟ ئەو ڕەفیقەمە نەنە گیان ئێستا یەمەوە هەرێ. ماریا تۆ نابێ ئاگا لەو کچەو بێ؟ ها؟ دایە گیان ئاگام لێیەتی. چی ئاگا لێیەتی؟ باوکەکەی نەماوە بێ چاودێری بکەی ڕەفیقمە ڕەفیقمە دنیاکە خراپ بووە. زۆر چاک ئاگام لێیەتی وەزانم چیەکا و چی ناکا. ماشەڵڵا ئەڵێ ماریا. گیان دایە چی؟ ئیشێکی گرنگم پێتە. ئیشی چی؟ ڕیحانی کچت نییە؟ ڕەیحان نا دالی. هەرچیە تۆ ناوی ئەنێیت ئەیەی بە لازۆی کوڕە زامی یەعنی شۆکا بە کوڕی مامی خۆی تەواو. چۆن شتی وا ئەبێ چۆن ئەم بڕیارەو یاوە؟ خۆم بڕیارم ماوە. ئەی نابێ پرس بە کچەکە بکەین؟ پرسی چی من وتومە بڕیاری خۆمە تەواو. من ئەبێ پرس بە دالی بکەم لە خۆمەوە ناتوانم بڕیاری ئەو شتە بەم. ئەلو. ئەلو. باشی دالی خان؟ باشی زۆر سوپاس فەرموو جەنابت کێی؟ من برای شوانم. شوانە؟ شوانە کێیە؟ ئەوەی بە سەیارەکە لێت دا و بریندارت کرد. ئۆ تۆ باسی چێکی کاکە؟ من ئەو کەسە نیم دیارە تۆ بە غەڵەت تەلەفونە کردووە. سەرکە دالی خان خۆت لە گێلی مەدە باشە من شوانە هەموو شتێکی بۆم باس کرد باشە شوانە ئێستا باشتر بۆتەوە و ئێمە تۆ بڕە پارەیەکت دا بە شوانە عەلەساس کە بێدەنگ بێ بەڵام ئێستا ئێمە پەشیمان بووینەتەوە ئێمە سکاڵا تۆمارەکەین. کاکە گیان تۆ بۆ تێناگەی؟ ئەڵێم من لە شوانەم نەیاوە، شوانە خۆشی ئاگادارە، ئەو کوڕەی کە لەگەڵما بوو ناوی بروسک بوو سایەقەکەمە، ئەو لێی یاوە. نا نا دالی خان دالی خان ئێمە گێژ مەکە باشە ئێمە بە گێژ تێ مەگە من سوورە زانم مەسەلەکە چیە بۆیە من سکاڵا تۆمارەکەم. نا نا سکاڵای چی؟ تۆ ئێوە ئێوارە وەرن بۆ ئۆفیسەکەم ئەو کاتە ئێمە قسە ئەکەین بەیەکەوە. دالی خان سەیری کە. ئێمە بابەتەکەمان بۆ ڕوون بۆتەوە و ئەمە کۆتا قسەی منە کە ئەڵێم ئێمە سکاڵا تۆمارەکەین لەگەڵ خوشکەکەشم قسەکە ئەوە ئەویش. گوێ بگرە دالی خان ئێمە براکەم هەر تەنها دەست و قاچی نا بەڵکو پشتیشی عەزێتی گەیشتووە دەماغی هەر شڵەقاوە بۆیە کەواتە ئەگەر ئەتەوێت ئێمە ئەو قەزێیە بکشێنینەوە ئەوە ئێوارە یەیت قسە ئەکەین لەسەر ئەو بابەتە. ئەڵێم من نەبووم ئێوە بۆ تێناگەن ئەڵێم ئەو کوڕە بووە کە سایەقەکەی منە ئەو لێی یا. یەعنی چی تۆ نیت؟ وەرن بۆ ئۆفیسەکەم. ئا ئۆفیسەکەی خۆو ئێ زۆر باشە location ەکەمان بۆ بنێرە. باشە من ئێسە بۆتان ئەنێرم. Okay خواحافیز. زۆر باشە خواحافیز. خوایە گیان تووشی چی بووم ئەم بەڵایە چی بوو ڕووی کردە من. ئەڵێم لازۆی کوڕی کوڕم گوێ بگرە کوڕێکی شەهادەیارە بە ئەخلاقە زیرەکە لەژێر دەستی خۆما پەروەردە بووە نەمهێشتووە خووی ئەڵەمانیا وەرگرێ کەلتوری کوردەواری خۆمانی وەرگرتووە ئەبێ هەر بیەیتۆ تەواو. هەرچیەک بێت من ناتوانم بەبێ پرسی دالی هیچ شتێک بکەم. دە من ئێستا بانی ئەکەم دەی. ناتوانی. من ناتوانم. ڕیحان. ڕەیحان نا سەت جارم پێ وتی دالی. تۆ وای پێ بڵێ ڕیحان. بەڵێ بەڵێ خانمەکەم بەڵێ بەڵێ خانمەکەم ئەمر کە. تۆ کوا ڕیحانی؟ ڕیحان وەڵڵای خانمەکەم من 20 ساڵە من لەم مەبەستی دالی کچمە. ئا ببورە تخوا وەڵڵای 20 ساڵە من لەم ماڵەیام ڕیحانم نەبیستووە. تۆ بڕۆ ڕەشی بڕۆ ڕیحانم بۆ بانگ کە دەی بڕۆ. بانی کە. ئای پەروەردەی دەستی تۆیە ئەزانم. با بیبینین بزانین چۆن ڕازی. هەر ئەیەم بە لازۆ. ڕازی نابێت. بزانە خۆم ڕازیەکەم تۆ قچە بەسەرەوە. دڵنیام ڕازی نابێت. ئەو کچە بێ بە دڵی خۆی شوو بکات. کەس ناتوانێت لە ماڵیا بڕیاری لەسەر بات. بەڵێ. بەپێی عینوانەکەی بێ ئەمە تا درگایەکی ڕەساسیە و دوو پەڵەی سپی تیایە. دەی کەلسوم خان بیکەرەوە. ئەی ئەی تۆ بڵێی لە ماڵ نەبێت؟ هێڵە با لە ماڵ نەبێت هەتا کەلسوم خان نەیەتەوە. ئەها ئا ئەمە شوێنمە. ئا. فەرموو خاڵە. لە ماڵم چۆنی باوکە گیان باشیت؟ خوا بتداتێ. کورە ڕۆڵە خۆ من سواڵکار نیم کە چێ من. ماڵی کەلسوم خان نییە؟ بەڵێ ئێرە هەڵە. دایکتە؟ ئا. لە ماڵەوەیە؟ بەڵێ. دە بۆم بانگ کە. بۆ چیتە؟ وەڵا نانم بۆ کردووە و حەزم کرد بە دەستی تەسلیمی خۆی کەم. ئێ بیدە بە من. نا ئاخر ئەبێ خۆی ببینم بەخۆم دایکتم بۆ بانگ کە ئاقڵانی دە بڕ ئێ پارەمان ناوە بیدە بە من. ئێ باشە بە قوربان پارەتان ناوە ئاخە من حەزم کرد کە دایکتم بینی چونکە یەکەم جارێتی حەزەکەم پارەکەی بەمەوە. باوکچم لە ژوورێ بۆ باوکم. ئەدە تۆ شتەکەم لێ تێک مەی ئاخە دە تۆ باوکتم نایە بە قوربان تۆ بڕۆ کەلسوم خانم بۆ بانگ کە خێرا. بۆ؟ ئا من ئەڵێم نانەکەی ئەیەمێ. بیدە بە من. ئاخر دە بڕۆ خۆی بۆ بانگ کە کەرانی دەی ڕاکە ئاقڵانی. باش ئێستا بانگ. دەڕا ئافەرم ئافەرم کە پێم خۆشە بەخوا مناڵێکی ئاقڵە. ئینجا ئێستا کەلسوم خوار خوا بێت. سەیر چۆن نیگای بۆ کەم ئەوای لێ یەکەم ڕەماشێکی لێ ئێم بەس بێتە دەرەوە. دایکم بانگ کە؟ نەوەڵا بانگی مەکە حەیام بێ بەسمە. ڕیحانە ڕەشکە بۆنێ زۆر خۆشە. بە قوربانە بم نەنە گیان. ئەڵێم گیان. سێوەی نەنە بە قوربانە بێ ئیتر ئەو شۆکەی بە لازۆ. چی چی؟ لازۆ. لازۆی چی نەنە؟ من وەکو برای خۆم سەیری ئەکەم. دەک بە سیای خێرم نەکرد یانی شوی پێ ناکەی؟ نەوەڵا شوی پێ ناکەم. ئا ئا نەنە سێوە دڵم ئەشکێنی؟ نەنە گیان دڵە ناشکێنم بەڵام ئەو کوڕە وەکو برام وایە من حەزەکەم بە خۆشەویستی شوو بکەم. ئەیەڕۆ یانی ئەم سەروەت و سامانە کوڕێکی تر بیبە؟ جا سەروەت و سامانم بۆ چیە من نەنە؟ ئەی. من حەزم لێ نیە من حەزم لە سەروەت و سامان نیە حەزەکەم مێردەکەم بە دڵی خۆم بێ. ئا ئا ئێ تۆ ڕۆڵە بە قوربانی ئەو سەروەت و سامانە بن ئەگینا فلسێکی قەڵب هەر ناهێنن. دایە گیان بۆ خاتری خوا تۆ بۆ ئەونە لەسەر شتە ڕۆی کچەکەم ئەیەوێ بە دڵی خۆی شوو بکا ئەیەوێ خۆی ژیان بۆ خۆی دروست کا ئەسڵەن سە کەی باوی ئەو کاتە ماوە خۆ مە زەمانی زوو نییە بە دڵی تۆ و من شوو بکا. هەی باوی چی ماوە تۆ ئەبێ بە دایکی دڵی بی خۆی شوو بکا. تۆ دایکی بی حاڵمان جوانە بێ ئەبێ شووی پێ وەڵا جوان پەروەردەم کردووە بە دڵی خۆشی شوو ئەکات. ئەو لەم دایکە یەعنی ڕێز لەم ماڵە هی من نەماوە ها قسەی من ناخوا ئەخ سەمیر بێ بۆ خۆم بگریم بەس بەس بۆ بێ کەسی خۆم بگریم یەعنی تۆ شوو. بۆ بێ کەسی خۆ بگریم. کەس بە قسەم ناڕوا، کەس بە قسەم ناکە. باشە دایە گیان مەگری ئیشەڵا هەموو شتێ بە دڵی خۆتە بێت. چۆن ناگری بەزم بمێنە. ئەلو سڵاو کاک ئەسکەندەر ئەم کاتت باش چۆن بارمان بۆ هاتووە ئاخر من ئەمڕۆ زۆر باشە ئێستایم بۆ باشە گیان سەرچاوم خوات لەگەڵ خواحافیز. دایە گیان لەسەر ئیزنت من ئەبێ بڕۆم بۆ مەخزەن بارمان بۆ هاتووە ئیشەڵا زوویەمەوە بەڵند بەڵند بەڵێ خانمەکەم. بەڵێن سەیارەکە حازر کە ئەبێ بڕۆین بۆ کۆمپانیا لەبەرەوەی بارمان بۆ هاتووە بەس خێرا ناتوانم زۆر چاوەڕێکم. دایە گیان لەسەر ئیزنت زوو یەمەوە بۆ لات. خوا حافیزی بێ دایە گیان. ئیف ئیف لەم بازرگانە تا دوێنێ بوو نان نەببی خوا سەبر کردی بە بن سەر سەروەت و سامانی بۆ بە جێژ و سەر قسەی بە گیانە چیە؟ دە باشە نەنە گیان تەواو واز لەوە بێنە باشە. دە تۆ مەگری وەڵای. لەگەڵ منە نیە بڕۆ بڕۆ لەبەر چاوم هەستە هەستە بڕۆ لەبەر چاوم ئەڕۆی. حەزەکەم لای تۆ بم. لەلای من مەبە بڕۆ بڕۆ با بۆ. دە وەڵای ئەوە بزانە منیش شووی پێ ناکەم. ئەی با بۆ بێ کەسی خۆم بگریم کەس بە قسەم ناکا دنیا خراپ بووە. بۆ ناچن بە لای ئیشتان و بۆ ئاوا سەیر بەکەن؟ ئەی بۆ جەنابت لێرە دانیشتووی؟ هیلاکم پێویستم بە ئیسراحەت هەیە. ئەزانی چی خاڵە بەکر ئەو ئیشە بەس لە خۆو جوان بوو جا لەبەر هەڵسە بە یارمەتی خۆو کورسیە چۆڵ کە. نایکەم تاقەتم نەماوە مردم خەریکە تۆپەم. خۆ ئێمەش هیلاکین وەرە لەگەڵمانە دە. ئێوە بڕۆن باوکە تەواو هەستی پەیام بەکر بەلێ. بۆ چیەکەن بۆ چیەکەن بۆچی نایەن ئیشەکەتان کەن. چی ئەڵێ مامۆستای مراقیبی. ئەی خوا بەکر ئەوە چیەکەی تۆ. وەڵا هیلاکم هاتووم ئیسراحەتێ بکەم. ئەی یاڕۆ ئیسراحەتی چیە هێنان کەوتوە بەسەرمانا. کەیفی خۆتانە عوسمانی برا بچێ بۆ خۆی چاو باشقاڵی بکا لە کۆڵانەکانا و منیش لێرە پتۆپم. ئەوە چیە قسە چیە بەکر. عەیب نیە لەسەری مەڕۆن بەخوا هەستم ئەزانی چی دەم درێژی بکەی زانی چی هەستم بە شەق شێتێ ئاخر هەڵەسم دەبڕۆ بەلای ئیشتانەوە دەی لەسەری مەڕۆن. بە یارمەتی خۆ هەڵسە بەلای ئیشەکەوە. ئەرێ بەسە خاڵە بەکر ئەم فەترەیە وەکو بەشەر ژیاوین خەریکە تێکی. چی بکەین خەتای عوسمان ئەفەندیە. چیە ئەو فەتەنەیە؟ هەموو جەنابی ئەمە لە کوێیت و بۆ ئاوا تەڕ بووی؟ شەڕی جەبرەو گرتۆتەوە کاکە. نا ئەوە هینە. باوکە بۆ چەترێکت نەبرد؟ تۆزێ گەرمان بوو نەخۆ باران نیە کوڕم. ئەی چی؟ چەمێکی لێ بوو لەویا بۆ خۆم خۆم پیا کرد وتم با تۆزێ مەلە بکەم و. کورە عوسمان واز لە درۆ بێنە تۆ نازانی ئاو بخۆیتەوە چەمی چی و مەلەی چی؟ ئەزانم ئەزانم. دەی. بۆ ڕاوەستاون چیە؟ کۆبوونەوەی سڕیتان هەیە؟ وەڵا خاڵە بەکر نیە ئەڵێ ئیش ناکەم. نا ئەوە نەما عوسمان گیان لرفی لێی. ئیشەکانمان ئەگۆڕین و ئا ئاوا تۆ چیتە ژوورەوە نانەکەی منیش لێرا دانیشم خەڵک بەڕێکەم. یانی من نان بکەم؟ بەڵێ. بۆ من ژنم؟ ئەی بۆ من ژن بووم نانەکەی. ئەوە چیە؟ ئەمە چیە؟ بەکر خەریکە لێمانە بێ بە نێرەکە. هەستە بڕۆ ئیشی خۆت. یاڵا بۆ ئیشی خۆتان دەی. هەستن یاڵا ئێوەش دەی. ئێستا لەو بەر دەرگایە هاوار کەم هەموو شوێنەکەتان پڕەکەمەوە. یاڵا بۆ شوێنەکەتان. دەزەوە هەڵسێنە باوکە. فەرموو دەی پێشم کەون. یاڵا دەی وەرن دەی. باوکە ئەو سامەم گرانە. باوکە باوکە ئەوە مەگەر ڕێز و حورمەتمان بڕۆ بە تەنافگای خۆڵ کە با وشکی وەرە برا عەمرت نەمێنێ جوانە مەرگ بی بۆ خاتری پێخەمبەر. هەتیو مناڵە چاکە و سەتڵە ئەوەی پێ کردم. وی سەمیرم نەماوە خۆ داپیرم ئاوە کەچی بێڕێزیم پێکراوە. کورە سەمیر نەماوە ڕەشید ماوە هەتاکو ماوە نۆکەری تۆیە. ئەوە چ ڕەشە بۆرەڵەی چی؟ خانمەکەم یەک دانە ئالەمە بخۆ هەر زۆر بە لەزەتە. لای بە شەکرەمە. ئەمە شەکرەی تیا نییە شەکرەی تەبیعیە. شەکرەی تەبیعی چی ڕەشە بۆر دەربڕۆ لای خۆم. ئەمە بە ئاوی لیمۆ کراوە خانمەکەم تۆ یەک دانی لێ خۆ بزانە چەند خۆشە. چی تیایە نایخۆم. ڤیتامین سی ڤیتامین ئەی کورە هەموو ڤیتامینەکانی تیا تۆ یەک دانی دەخۆ یەک دانی دەخۆ تۆ حەلە بەر خاتم یەک دانی دەخۆ. نایخۆم تۆ لا چۆ چاڵتاکە بەرێ گۆبەرۆکە کەمی تیایە. کورە کێ حەدی هەیە دەست بەرێ بۆ گۆبەرۆکی تۆ وەڵاهی تێگەشتی بە قوڕایەوە بە خوارەوە. بە قوڕامەی نێرە خوارەوە وەی سەمیر چی پێ کردم. با بگریم با بخۆ بگریم. دە مەگری خانمەکەم مەگری مەگری تۆ پێم بڵێ بزانم چییە مەسەلە. کورە ئای بەلەنجە و بە کورە دەی جا غیرەت بتگرێ کات لە ئێستا باشتر بۆ ناڕەخسێ دەرەجەیەک کەسیشی لێ نییە کورە دە غیرەت بتگرێ بە پڕێکی بڵێ خۆشم دەوێی بەس ئاخ ئەو غیرەتە کورە دەیەڵا قورعان ئەو غیرەتەشم نییە بەس دەی. ئەوە چییە چییە؟ برنجە. جا کێ وتوێتی ئەوە چی تیایە؟ جا ئادە پێی بڵێ خۆشم دەوێی دەی. ئەوە چییە بۆ وا سەیرەکەی ها؟ بڕۆ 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 لاچە لەبەر چاوما دەی خۆ جەو نەبێت ئەمەش ئا ئەوە بێتە بەردەمت ئەها شعر بۆ داناوی ئیسە بۆ دەخوێنمەوە بۆ ئەوەی تەسکینی دڵێ بێ باشە گوڵەکەم بخوا مەگری غەمبار مەبە توخوا سێوە گیان غەمبار مەبە من غەمەکانت بۆ دەگۆڕم بە خەندە ڕەشبین مەبە من بۆ دەگۆڕم بە گەشبین گیانەکەم من هەموو شتێکی مەحاڵت بۆ دەکەم بە حاڵ لە بیابانم ئەبم بە بەفر بۆت ئەتوێمەوە لەبەر پێت لە بیابان بم ئەبم بە خورما خۆرە ئەفو خورما خۆرە خورما زۆرە خوا ئەبم بە بولبول بۆت ئەچریکێنم ئەچریکێنم پڕ بە دنیا بۆت سەیرکە سەیرکە تەنیا یەک دڵم هەیە گەر رازی بی دەری دێنم بۆت. توخوا مەگری توخوا مەگری بە فرمێسکەکانت ئەوەندەی کە دڵم تەنگە بێ. ببورە توخوا ببورە نەمزانی شعرەکانم ئەوەندە کاریگەریە تەئسیری تێکا داوای لێبوردن لێکم. وەلا تۆ وایە ڕەشە بەر من بۆ شعرەکانی تۆ ئەگریم هەسە. ئەی بۆ چی ئەگری؟ ئەی بۆ چی ئەگری خانمەکەم؟ هەستە بۆ بێکەسی خۆم ئەگریم هەستە بۆ دەرەوە هەستە. هەستە ڕاوەستە بە قوربان بۆچی بێکەسی ئیشەڵا بێکەس نابی ئەی ئەم قارەمانە چییە لێرا دانیشتووە ئەی بۆ ناکەی بە کەسی خۆ؟ تف لەم قارەمانە هەستە بۆ دەرەوە هەستە. باشە باشە هەستە باشە هەستە بۆ دەرەوە دەی دەی دەی. من بۆ بێکەسی خۆم ئەگریم ڕەشە بۆریشم لێ بوو بەشک عەمرت نەبێ. ئەزانی دایە سێوە ڕۆژ بە ڕۆژ خراپتر بێ دایکە گیان نابێ ئاوا بێتاقەت بێ. کچم نابێ تۆ بۆ مۆزوعە ڕازی بیت. دایە گیان من بۆ مۆزوعە ڕازی نابم بەڵام نابێ ئاوا ئیهمالیشی بکەین گوناحە من پلانێکی باشم هەیە تۆ خەمی ئەوەت نەبێ. بەڵام بە شەرتێ یانی ئەو مۆزوعە کۆتایی پێ بێت نابێ ڕازی بی بۆ مۆزوعە و کۆتایی پێ بێنە لە لای خۆتەوە. تەواو خەمە نەبێ دایە گیان ئینجا بۆ ئێستا نەچین بۆ لای گوناحە بێتاقەتە بە تەنیا با بڕۆین. ئای ئەبێ بۆ خۆم بگریم بە تەنیا مامەتەوە. وەڵا بە تەنیا نی نەنە گیان ئەوە چیەکەی بە تەنیا. لاچۆ لاچۆ لەبەر چاوم. دڵێ لەم توڕە بی. لاچۆ با ئەو گۆچانە لەسەرتا نەشکێنم لاچۆ ئەڵێم. نەنە گیان هەواڵێکم پێیە دڵە زۆر خۆشەکە. بۆ هەواڵی خۆش لەم ماڵە هەیە بە ناشکردن نەبێ؟ هەیە هەیە هەیە. نییە. من ڕازیم شوو بە لازۆ بکەم. چی؟ ڕازیم. ئەک سێوەی نەنە لە دەورێ گەڕێ بەڕاستە کچە ژیرەکەم. بە قوربانە بم چی تۆ دڵخۆش کا منە واکەم. ڕازیە. تۆ ڕازیت؟ نەخێر دالی پێشم کەوە. وە نەخێر. نەنە گیان ئەوە هەر لە خۆیەوە قسە ئەکا. بۆچی دایکێکت هەیە؟ خۆم ئەزانم چی و بەسەر هێنم باشە؟ دایکە قۆڵم بۆ واکەی. دایکە ئەوە بۆ واکەی تۆ؟ دالی ئەوە بەس دیتە تۆ ڕازی بووی بۆ مەوزوعە؟ دایە گیان من ڕازی نابم بەڵام ئەبێ بە دبلۆماسی لەگەڵیا بڕۆین. قەرارمان وابوو ئێمە ڕازی نەبیت دالی. دایکە گیان من ڕازی نابم و تۆ بە جدیتە؟ ئەی من و تۆ لەولا وتمان ڕازی نابیت. دایە گیان ئەبێ بە دبلۆماسی لەگەڵی بڕۆین من ئەمەوێ نەنکم تۆزێ هۆم بێتەوانە ئەو کاتە. یانی خۆ ڕازی نابیت؟ نا نا تەواو دایە گیان تۆ خەمە نەبێ ئینجا دایکە ئەها بیرم کەوتەوانە ئەو ماڵە تەلەفونیان کرد ئەوەی کە بە سەیارەکە لێم ما. بۆ؟ ئەیانەوێ قسەم لەگەڵا بکەن ئینجا من ئێوارە ئەچم لە ئۆفیسەیان بینم. خۆ شتێکی خراپ ڕووی نەیاوە؟ نا نا دایە گیان خەمە نەبێ. دڵنیای بێم لەگەڵتا؟ نا نا دایە گیان ئەزانی چی تۆ بۆ خۆ لەلای نەنکم مەبە بێتاقەت نەبێ ئەوەنەی تر من بۆ خۆم ئەڕۆم و مەوزوعەکە حلەکەم باشە؟ زۆر باشە دوای بە بڵند ئەڵێم بوو گەیانت باشە دایە گیان خەمە نەبێ تۆ بڕۆ گیانەکەم ئاگاو لە خۆ. خەمە نەبێ دایە گیان. ئەگنە نە بە ساقەی لازۆ بێ ئەگە لە دەورێ گەڕێم لازۆ ڕازیم کردن ئا ڕیحانە ئەڵێ شوەکەم بە لازۆ ئەڵێم دە خێراکە نا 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 خەمت نەبێ تۆ تکتی تارەکە بگەڕێ و وەرەوانێ باشە ئا بە ساقەوم دە باش قوربانە بێ دایکی حەدی چیە لە قسەی من دەرچێم بە قسەی کردم ڕازیم کرد ئا دە تۆ وەرە بە ساقەوم لازۆ لازۆ ئەڵێم جلی مەلەوانیەکەم بۆ بێنی باشە لێرە ئەچم بۆ مەسبەح داپیرە مەلاکە بۆ خۆی خواحافیز بۆ ساقەوم. قوڕە بەسەر ماری من چاوەڕێی مردنی ئەکەم کەچی تازە بۆ من گەنجە بێتەوە. ئەوە لێرەی؟ کورە بە قوربانێ بم ئەوەنەم خۆشەوێی ئەمنەم خۆشەوێی یەخوا بە قوربانێ بم. ئەزانم ماستاوم بۆ کەی؟ نا بەخوا بۆ ماستاوە بۆ بکەم یەک چێشتی خۆشیان لێناوە لە ژوورۆ ئێستا ئەچین تێر پڕ نان ئەخۆین. ئەڵێم بە شەرتێم گۆشت سوو کردۆتەوە؟ ئوه شتی خۆش. ئا ئەمبەی بۆ لای ئەو دکتۆرەی کە تەجمیلم بۆ ئەکا. حەز لە تەجمیلە؟ ئا ئا فیلەرم ئەمانەم زۆر بۆ تێکا حەز لێکەم. بەسەرچاو. دە بڕۆ با بڕۆ. چیترە پێویستە؟ بڕۆ وەرە وەرە وەرە. شتی زیاترە بۆ ئەکەم خەمێ نەبێ فیلەر چیە؟ خانمەکەم خەمت نەبێ هیچ شتێکیان لە دەست نایە. بەخوا زۆر زۆر ئەترسم بڵند. نازانم ئەم خوشک و برایەی شوانە لە کوێوە بۆ من پەیا بوون؟ من هەموو شتێکم لەگەڵ شوانە ڕوانگەوانێ. ئەو خۆیانن. ئەلۆ باشم زۆر سوپاس. باشە وە ئێوە نازانم لە location و شت نازانن؟ زۆر باشە کێشە نییە. وەرنە بینای ئەی حەوت قاتی سێ ژووری دوو. ئۆی ئەو بۆ تێناگەن ئەڵێم ئەی حەوت قاتی سێ ژووری دوو کاکە گیان. باشە باش مادەم نایدۆزنەوە ئێستا سایەقە ئەنێرمە شوێنتانا. خوایە گیان توشی چی بووم من بڵند گیان ئەتوانی بچی بە شوێنیانا بیانهێنی؟ باشە بەسەر چاو خانم. ئەلو چۆنی دایە گیان باشی؟ دایە گیان خەمە نەبێ. پێویست ناکا تۆ بۆی بۆ ئێرە. من پێتەڵێم خۆم قسەیان لەگەڵ ئەکەم هەموو شتێ حل ئەکەم. ئا ئا خەمە نەبێ تۆ با بێن. ئەڵێم با بێن بزانم چییان ئەوێ تۆ بۆ تێناگەی دایکە ئەوەنە من قەلەقەکەی زیاتر. باشە دایە گیان دەی جارێ دەی خەرەوانێ خواحافیز. فەرموو. سڵاو لێ. سڵاو. باشی. داری خان بێ زەحمەت ئەگەر ئەم کاکەیە بنێریتە دەرەوە. بۆچی؟ ناتوانین قسەی خۆمان بکەین ئەگەر ئەو نەڕوا. بێ زەحمەت. بەڵێ گیان ئەتوانی بڕۆی. باشە بەسەر چاو خانم. ئێ فەرموو بزانم چیتان ئەوێ. ئێ داری خان داری خان من هەستیم برای شوانە ئەوەش پەیام خوشکی شوانە ئێمە هاتووین سکاڵای خۆمان تۆمار کەین. بۆچی؟ یەعنی نازانی ئێمە بۆ چ شتێک هاتووین؟ وازانی ئێمە ئەو وردەکاریە نازانین کە بەڕێزتان لە سەیارەکەیا شوێنی سایەقتان گۆڕیوە و تەنانەت ئەو کەسەی کە براوە بۆ مەرکەزەکە قسەی لەگەڵا کراوە نازانین کێ بووە؟ و تۆ باسی چی ئەکەی؟ زۆر باشە بە تەبەقەیەکی هێواش قسە بکە بۆی پێ بڵێ کە ئێمە باسی چی ئەکەین باسی ئەوە ئەکەین کە ئەو کوڕەی چۆتە شوێنی سایەق و لە کەسەکەی یاوە و کە گوایە تۆ لەو کەسەو نەیاوە ئەی ئەگەرچی ئێمە ئەگەر ڕاستیەکە بزانین وانیە؟ ئادەی چ ڕاستیەک ئەزانن ئێوە فەرموو باسی کەن من قسەم لەگەڵ شوانە کردوە بێدەنگ بە جارێ بێزەحمەت با قسەکانم تەواو بکەم من خۆم هەموو شتێکم لەگەڵ شوانە بڕاندۆتەوانێ ئێستا ئێوە چیم پیا بوو؟ شوانە شوانە بۆ توانی قسەکە. شوانە قاچی شکاوە. دەستی شکاوە. دەمی شکاوە. ئەرێ ئەو ژمارەی شوانەم بەرێ بێدەنگ بە ئەو ژمارەی شوانەم بەرێ مەی خۆم قسەی لەگەڵا بکەم. نا نا نازانێ قسەکە. تەنانەت ئەو ناتوانی یەک ئەلفیش بڵێت. باشە من خۆم قسەم لەگەڵ کرد خۆم تەقریرە طبیەکەم وەرگرت هیچ عەیبی نەبوو. ئەوە گەرماو گەرم بوو. ئەوە لە ماڵەوە هەموو شتەکان گۆڕا ئێستا ئەو ناتوانێت هیچ شتێک بکات بۆیە ئێمە هاتووین داوای حەقی خۆمان ئەکەین. ئاوا دەڵێ ئاوا. حەقی خۆتانی چی؟ ناجوڵێ. حەقی خۆتانی چی؟ من حەقی خۆیم ماوەتیە ئیتر ئێوە باسی چی ئەکەن؟ بە گێژمان تێدی. جارە بە یارمەتیتان. ئەلو باشی؟ فەرموو جەنابت؟ شوانە؟ تۆ چۆنی کاک شوانە باشی ئەحواڵت؟ چاک بۆتەوە. دەنگ و باست؟ شکور لە خوا بەزیا بێ باشتر بووی؟ لە خوا بەزیا. الحمدللە. ئەوە خوشک و براکەشە لێرەن ئاگاداری؟ تۆ خوشک و براو نیە تاقانەی؟ تا ئەم دەقەیە هەیبوو. هەیبوو. باشە کاک شوانە ئەزانم دواتر لەسەرەوە قساکەین ئیشەڵا قساکەین ئەوانە جارێ بە یارمەتیت. باوەڕکە ئێوە فێڵتان لە من کرد؟ باوەڕکە هەیبوو. نا نا بەخوا تا دوێنێ هەیبوو ئێمە باوکمان دوو ژنی هەیە ئەو لەبەری ژنەکەی تری دی بەس داوای حەقی ئەومانە کە وانیە؟ نە بابە بەتەماشن ئاوا هەڵبێن وەنیە؟ بڵند بڵند وەرە ژوورەوە هەردووکیان بگرە هەردووکیان بگرە لەگەڵ تۆمە. فێڵیان لێ کردم ئا ئەمانە. ئەرەوەڵا مام ڕەشید لێرە یارمەتیمان ئەیا ئیتر شوێنێکی خۆشی بۆ داناوین هەموو. وەڵا غەڵەتم کرد شوێنی خۆشی چی بۆ داناوین خۆی باخە. گیانەکەم من هەموو شتێکی بەحاڵت بۆ دەکەم بەحاڵ. لە بیابان بین بۆ دەبم بە بەفر. لە بیابان بین بۆ دەبم بە بولبول. ئەچریکێنم بۆت بە هەموو دنیایا بۆت. ئەوەی دەبێ وایە. ئێستا بلبلی ئاخیر لۆ ئاخر ڕێزا. تخوا مەگری تخوا مەگری بە فرمێسکەکانت ئەوەندەی کە دڵم تەنگە بێ. ببورە ببورە بە فرمێسکەکانم ببورە بە فرمێسکەکانت فرمێسکم پێ ببورە ببورە بە شعرەکانم.